باش پروگرامی ئەمڕۆ لەبارەی سترێچە و لەبارەی سەرەوەی لەش ئێستا دەست پێکەین ئەم دارە هەموو کەسەکەیت لە ماڵەوە پێ شان ئەبێ ڕاست بێ کە دارەکە ئەگریت دەستەکانت ئەبێ ڕاست بن ئەبێ بۆ سەرەوە نەفەس ئەکێشیت دارەکە ئەبێ بۆ پشتەوە وێن بۆ پێشەوە ئەمە سێ جاران دوانزە لە پاشەمدا دارەکە ئەگریت لە سەرانت ئەچی بۆ خوارەوە ئەمە بۆ پشت باشە بۆ پشتەوەی ڕان ئەی بۆ خوارەوە نەفەسە کێشیت ئەوەستیت دوو سێ سانیە ئەی بۆ سەرەوە ئەمەش سێ جاران دوانزە سکت بینە ژوورەوە سمتت بە پشتەوە و شانت ئەبێ ڕاست بێت سێومی ئەین بۆ خوارەوە دارەکە لە پشت لاقمان دانێن و خۆمان ڕائەکێشین بۆ پێشەوە و نەفەسە کێشین ئەمە سێ جاران سی سانیە جارێکی تر دارەکە پشت پێتای ئەنەی و خۆت ڕائەکێشە پێشەوە ئەمە بۆ شان باشە و بۆ پشتەوەی ڕان سێومی ئین بۆ سەرەوە دیسان دارەکە دەستە سەرمان ڕای ئەگرین بۆ پێڵێن ئۆڤەرهێد سکوات پرێس ئین بۆ خوارەوە هێدی هێدی سێ جاران دوانزە ئەمە خاستن بۆ ئەوانەی کە سبەینان هەڵەستن لەشیان ڕەقە زۆر زۆر باشە کە ئەم ڕاهێنانە بیکەن دارەکە دایەنێن بۆ سترێچی ڕان ئەم دەستە بێ بۆ دواوە و پرێسەکەیت دوو جارم پانزە سانیە بەسە پروگرامی ئەمڕۆ کۆتایی هات لەسەر سترێچ و لەسەر سەرەوەی لەش زۆر سوپاس کە لەگەڵمان بوویت